شەوی یەلدایە یار دەیجوورم شەو کە دیدەم دوور لە تۆ بێنوورم شەو دڵم وەک حاکمی مەعزوو لە قوربان خەڵاتی وەسڵی تۆی مەنسوورم شەو دڵیش مایل بە دیدەی تۆیە بۆیە لە من وەحشی و ڕەمیدە و دوورم شەو کە تۆی شای کەچکولاهی دیدە مەستان چ باوکم قەیسەر و فەغفوورم شەو لە خەو هەڵساوەیە ئاڵۆزە چاوت هەمیشە وایەیە مەخمورە ئەم شەو سروشکم نەخشی چاوی تۆ دەکێشێ کە جێم سەردارەکەی مەنسوورم شەو موسڵمانان دەپرسن حاڵی ناڵی لە کونجی بێکەسی مەهجوورم شەو